لە پیرۆستترین شوێنی سەرزەوی خدای پەرگا داوری دەکەم بە ناوی جوانت بە سیفاتی بەرزت بە ئیسمی عەظەمی خۆت کوردستانەکەمان بپارێزی. خدای پەرگا کورد و کوردستان پارێزراوکەی. خدای پەرگا شارە دڵینەکەی خۆشم شاری چەمچەماڵ پارێزراوکەی. خوای پەرگار ئەم لافا و بارانە بێزەرەر و زیان بێ. خدای پەروەردگار تۆ گەورەیت، تۆ بەدەسەڵاتیت، تۆ پارێزەریت. خوای پەروەردگار چەمچەماڵەکەم بپارێزە، تەواوی شارەکانی کوردستان پارێزراوکەی. هیچ هاوڵاتێکی کورد ئێش و ئازار و ناڕەحەتی پێنەگات. خدای پەروەردگار ڕەحم بکە بە هەمووان. خوای پەروەردگار ئەم بارانە خێردارکەی، بە پیت و بە فەڕێکەی. خوای پەروەردگار نەبێتە هۆی زیانگاندن بە هیچ شوێنێک، بە هیچ دوکانێک، بە هیچ کەسێک، بە هیچ نیعمەتی کەسێک. خوای پەروەردگار ئارامی بۆ شارەکەم و بۆ تەواوی شارەکانی کوردستان بێنی. خوای پەروەردگار ڕەحم و بەرەکەت و میرەبانی خۆت ببارێنی بەسەر تەواوی کوردستان، شوێن و ناوچەکان کورد و کوردستان پارێزراوکەی. خوای پەروەردگار نیعمەتی باران پڕخێر و پڕبەرەکەت کە. خدای پەروەردگار ئێمە دڵمان لەلای کوردستانە و خوای پەروەردگار کوردستانەکەمان پارێزراو بکە. اللهم آمین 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 یا رب العالمین.